هاوڕێیان ئەوکاتتان باش چۆنن بەهیوام هەموو لایەکتان ڕەوشتان باش بێت دوێنێ ڤیددیویەکی کورتی پاڤل تاالبانی بڵاو کراوە کە پڕ بوو لە تەشیر و ئەو گەنج دوو گەنج قسەیان لەگەڵ پاڤل تالەبانی کردیە، ئەمن دەمەوێت لێرە سەرنجی خۆم لەسەوە بدەم، لەسەر دیاردەی تەلەفۆن بدەم و لەسەر ئەو وەڵامە ئابڕووبەرەی سەنتەری میترۆ بدەمەوە و لەسەر هەندێک لەو کۆمنتارانەی لای من نووسرایە کە دیتم. هاوڕێیان، خوشکان، برایان، ئەزانی یانی هەندێ شت هەیە من نازانم تایبەتمەندێکمان ئەمە هەیە لە کوردستان من لە ڕۆژ یەکەمەوە دەستم پێکرد کە لە 2009 یەکەم تەلەفۆن لە هەڵە نەبم ئۆکتۆبری 2009 بوو لەگە ئیسمەت ئەرگوشی لەسەر کەیسی ئیدریس سەلیم مەخموری پێشمەرگەیەکی دێرینی یەکێتی بوو کە گیرا بوو لە بە هیچ خۆڕای لەبەر ئەوەی تەڤگەری ئازادی بوو لەگەر داعشیان دانا بەهەرحاڵ هەموو شێوازێکمان کرد ئیستفادەی نییە خەبات وایە تۆ خەبات دەکەی شێوازێک دەگۆڕی بە پێی ڕەفتاری بەرپرسەکان بەڵام ئەوەش لە چوارچێوەی ئەو خەباتەی کە ڕێگا پێدراوە دەبی داهێنان بکەی ئەو تەلەفۆن کردنەی من بە شایەدی دە بۆم نییە هەموو ئەو خەڵکانەی کە ئەوەیە ڕەنگبی ئەمە نەتوانین دڵی سەتاسەتی خەڵکمان ڕازی کردووی بە تایبەتی کۆیلەکان کۆیلەکان هەرچی وەسیلەیە هەرچی حزبە ڕەخنە دەگری ئەوانە بڕیاریان دایە دیفاع لەو سیستەمە چەتە و دز و مافیایە بکەن و دەستی دووەکانی پارتی و یەکێتیش دێنە سەخەت بە شایەدی هەموو لایەک ئەو سێ چار ساڵەی دەستمان بەو خەباتی تەلەفۆنە کردیە دیارە بەشی شێر بە بەرە من دەکەی بەڵام خەڵکی تریش کردیتی بەروبوومەکی باشی هەبووە و تەنگ پێهەڵچنی نەشکە بۆ شێوازەکە لە خەباتی مەدەنی بەڵام وەکو خەتی گشتی و گوتم هەموو پێیان باش بەڵام سەرنج هەبووە جێگای ڕەخنە بووە کەم و کورتی هەبووە باشتر کردنیە من بۆ خۆم یعنی ڤیدیۆی کۆن هەیە ئەگەر ئێستا دووبارە تۆ وا ناکەم بەڵام لە پڕەنسیبەکانی ڕۆژنامەگەری و خەباتی مەدەنی و ئازادیمان لانەدایە. هەر یەکێک وە دەڵێ ئارەزوی خۆیەتی بەڵام نەخوێندەواری سیاسی و خەباتی گلۆبالیزمە لە دنیای ئەوڕۆدا. من لەسەر ئەوەی پاڤێل تاڵەبانی بڵێم بۆیە بۆیە ئەوەی دوێنێ کرا و پێشووتریش ئەو دوو چالاکوانە کاک شڤان و کاک ئیسماعیل سیان کردیان کەسیان نایان گوتی ئەمە ڕۆژنامەنووسی یعنی هەندێک شت هەیە زۆر بێ ئەخلاقیە بڵاو دەکرێتەوە و لە بڕی ئەوەی بێن ڕەخنە لە بەرپرسەکان بگرن کە چۆن دەکرێت خاوەنی ئەو زمانە پیسەن هەر لە ئومێد خۆشناو کە داهێنەری ئەو ئەو شێوە من لەگە دەیان بەرپرسم کردیە لە پارتی و یەکێتی بەو پەڕێزەوە گفتوگۆمان کردیە بە هیچ تەشیرەک و پێشم گوتینە لە دەقەی یەکەمەوە دەیان کەس بە من دەڵێ مەڵێ ناوی خۆت مەدا مەڵێ تەزیل دەکەم بەس قەت لەو دوو پرەنسیبەم لا نەدایە پێی ئەڵم ناوم قادر نادرا ڕۆژنامەنووس یان دەڵێم چالاکوانم و دەنگت ڕیکۆرد دەکەم یعنی لە کاتێکدا دەکرێت بڵێم بەس ڕۆژنامە بەس چالاکوانم و تەواو پرسیارمان هەیە لێت لە بۆ ئەوە لە هەر هەمووی باسمان کردی ئەو بە ڕێزەوە سەتانۆ سەتا شێست هەفتیان جوابیان دا تو لە چیان تەلەفۆنیان لەسەر قەپات کردینە قەپات کردینە من نازانم قێزەوەنی ئەو شتە لە چێدایە لە چێدایە بەڵام ئەوەی داهێنەری ئەو جوێندانە بوو وەرن هەم ئەمن بۆ خۆم لە ناو ئەو دنیای بوومە ئومێد خۆشناو سەرچاوەی ئەو زمان پیسیە بوو بە تایبەتی لە تەلەفۆنی یەکەم لەگەڵی نا زۆر گفتوگویەک کرا ئەو کەم و کورتی هەبوو ئەمە کەم و کورتیمان هەبوو بەڵام لە ئی دووەم زۆر زمانش ئاست نزمی هەبوو و ئەوە لە زمانی پارێزگار ناوەشێتەوە و پێم وایە ئەمەم زانی ئاقل دەبی بەڕاستی یعنی کە دەڵێم ئاقل بەو مەفهومەی کە ئاڵوگۆڕ دەکرێت بەس دوای ئەو دیتم لەگە کوڕی داواکاری گشتی چاتی کرد جوێنی بە داچی دابوو پێشم گوت وتم شەرمە تۆ خەڵک هەرچت پێ بڵێ بە دیارە بەرنامە پێم گوت چکە ئەو برادەرە کوڕی داواکاری گشتی ببوون هاوڕێن کەمە کۆخەیە ئەگەر شتم لە دەست بی ئەگەر نا لۆ ڕکلام ناکەم ینی بە ئومێدم گۆدەوە چات کاچ من ئەو کوڕە ئەو نامەی ناردی ئەڵێ ئومێد ئەو جوێنەی پێدام ئەویش هەندێک شتی نارد زۆر بێتام بوو بەڕاستی وا بوو بەڵام لەگەڵ هەموو ئەوەش من ئەوە نەدەبی ئەتو بێ ئەو ئاستەی جوێن بە داکی بدەی ئەو جوێنێکی ئاست نزم لە بۆ محافزێک ئێستاش ئەوەی دوێنێ ئەو گەنجانە. ئەگە سەیر بکەی پاڤێل موبادرە لە جوێندان پاڤێل و ئەگەر ئەو گەنجانەش جوێن بدەن ئەو گەنجانەش جوێنیان دابی و موبادر بن کە نەیان گوتی نە ڕۆژنامەنووسین نە چالاکوان تەلەفۆنیان کردیە تەسجیلیان کردیەوە ئێمە بڵاومان کردەوە ئەوە ئابڕووچوونە لە بۆ سەرۆکی حزبەکی ڕەقەم دووی ئەو هەرێمە بگاتە ئەو ئاستەی و خەڵکانێکی زۆر بێن لە بڕی ئەوەی ڕەخنە لەو عەقڵە کەسێکی ڕەقەم باسان هێزی دووەم کە دەڤەری سەوزی لە دەستە بێن قسە لەسەر ئەو بێ ڕەوشتەی دەنگی پاڤێل بکەن دێن قسە لەسەر ئەو گەنجانە دەکەن کە گوایە ئەوانە تەحریزە کاچی من هەر یەکێک لە ئێمە هەمووتان کۆمێنتەکان دەبینن بە تایبەتی پارتیەکان چ نەوەیەکی ساقیتی سیاسی فڕێ دەدەن شەڕمان پێ دەکەن کێ لە ئێمە هەیە بە هەزاران جار جوێن بە دایک و خوشکمان نەدرابی کێ لە ئێمە نەیدیتبی دەیان هەڕەشە لە میدیا سێبەرەکانیان هەرچی دیاردەی قێزەوەنە فڕێ نەدەنە ناو سۆسیال میدیا تێم دەگەی کەی ئێمە ڕۆژێک لە ڕۆژان هاتینە ئەو ئاستە لە کاتێکدا بەڵگەی دەنگی بێ ڕەوشتی ئەو مەسئولانەمان لە دەستە ئی ژنەکانیان ئی پیاوەکانیانمان لە دەستە و و ئەوە لە گۆڤارە سکسیەکانی ئەوروپا فەزاعەتی مەسعود و مەسرورمان لە دەستە کە لە کەش کە لە گۆڤارەکان بڵاو کرایتەوە کەی ئێمە هاتینە ئەو ئاستەی ئەوە ئەوانن لە میدیا سێبەرەکانیان لە پەیجە قێزەوەنەکانیان لەو سەدان کادیرەی کە ڕۆژانە جوێن بە دایک خوشک ژن حتا من ئەو کچە ئاوتیزمەشم بێ بەش نەبووە لە سەدان جوێنی ئاست نزم ئێمەین جوابمە نەکرد ئەمن هەموو ئەو چالاکوانە کەچی کەی کاردانەوەی ئێمە کاردانەوەیەکی پاڤێل ئاسا ئومێد خۆشناو ئاسا بووە ئەوە ئێمە ڕێز دەگرین ئەوە ئەو حزبانەیە بۆیە هەر یەکێک کە دەیەوێت ڕەخنە بگرێت یەکەم جار لە مەسئول بگرێت لەبەر ئەوی مەسئول دەبێ نموزەجی جیا بێ لە چاو هاوڵاتیەک هاوڵاتیەک غەڵەت دەکا ئەو گەنجانە کەموکورتیان هەیە دەبی پێیان بگۆترێ وم بخۆم لای خۆم ئەو هاوڕێیانە دەزان بە تایبەتی کاک ئیسماعیل شەر بەردەوام سەرنج دەدەم هەوڵ دەدەن خۆتان لە تووڕەیی لە هەندێ وشە دوورە پەرێز بگرن و تا حدێک سەرکەوتوو بوونەوە بەڵام گەنجن هەریەکە بە شێوەیەک ناڕەزایەتی خۆی دەردەبڕێ دەبینن لە تێڤێکانیش مام فەرخە چ جون دەدا ژنێک چۆن دەڵێ گەنجێک چۆن قسە دەکا کەسێکی سیاسیش چۆن قسە دەکە کاکە خۆ هەمووی هەریەکە ڕیتمی خۆی هەیە هەریەکە شێوەی خۆی هەیە ڕاستە ئیشی ئێمە ئەوەیە هەموومان هەوڵدەن وێنەیەکی جوانی مەدەنی زمانی گفتگۆمان زمانێکی ئەوە بی بەڵام ناکرێ هەموو ڕیتمەکان وەکو یەک بی بڵێ ئەوە نابی قسە بکە گەنجە هەر ئەوەندەی پێ دەزانی ئیشی ئێمەیە سەرنج بدەین دەستی بگرین بینە ڕێزە من بۆ خۆم ئەو دەنگانەی کە بڵاو بوو تۆ سەرنجم دایەوە ئەوەی ئاخیری پاڤێلیش پێم باش نەبوو پێم باش نەبوو و من ئەلێرە دەستخۆشیم لە ئیسماعیل سیان کرد گوتم دەست خۆش بی پاڤێل جوێنی پێدا پێت دەڵێ fuck you ئەتوو پێی دەرێ مستەر پاڤێل ئەتوو okay یعنی شتێکی جوانە گەنجەک ئەو هە مامەڵە بکە بەڵام پاڤێل سەرۆک حیزبەک بڵێ fuck you کەسێک کە خۆی پێ نەک ڕۆژنامە نووسە تۆزێک ئەخلاقی هەبی دەبێ ڕەخنە لە پاڤێل بگری ئەگەر هەر چالاک گەنجێک هەر جوێنێکیش بدا بەقەت غەڵەت یەک یەک لە سەتی پاڤێل نییە ئومێد خۆشناو یان بەرپرسەشکە نییە ئەوانە گەنجن غەڵەت دەکەن بەس فەزاعەتە مەسئولی ڕقم یەکەکان مەسئولە ئیداریەکان خاوەن ئەو غەرغەرە پیسە بن بە دایک و خوشک و ژن بۆیە بەشی زۆری هاتینە خەت ئەوە وایە ئەوە ئەوە ناشیرنە ئەوە ڕسواکردنی ئەوەیە کە لە کاتێکدا کەسیان نایانگوتێ ڕۆژنامە نووسین جگە لە من زیاتر جگە لە من و ئەگە کاک ڕەنجدەر ئابڕووچوونە ئەو ئەوە دێن لە بڕی ئەوەی فەزعی پاڤێل بکەن فەزعی ئومێد خۆشناوەکان بکەن قەزم لەو ئەوانەی وا جوێن دەدەن من ئەو دووە دێتە پێش چاوم دێن قسە بەو گەنجانە دەڵێن ئەو گەنجانەی وا بە جورئەتەوە دێن ڕسوای ئەو مەسئولانە دەکەن لە بڕی ئەوەی دەستیان کە سەتان نهوت و پێستان غیرەتتان نییە بە بەقەدوان ئەو مەسئولانە ڕسوا بکەن دەکرێ ئەو گەنجانە ڕێیان پێ پیشان بدرێ پێیان بگوترێ ئەو زمانە تەرکەن مرادفی سیاسی لە جیاتی ئەوی پێبرێ خوێڕی دەتوانی پێبرێ دز. ناپاک، تاڵانچی بە نموونە. یعنی کۆمەڵێک مرادفی سیاسی ئەچکو ئەوانە ئەو سیفەتانیان هەیە. بەڵام تۆ بێی بێی دیفاع لەوە بکەی وەڵا ئەو گەنجانە جوێن دەدەن نا حتا لە ڤیدیۆی دوێنێش سەیر کەن پاڤێل جوێن دەدا. ناکرێ کاکە تۆ سەرۆک حزبێکی ئەو شتەیە لە هیچ وڵاتێک نەبووە ڕەخنە لە مەسئول دەگیرێ لەبەرەی مەسئول بڕیات بەدەستە مەسئول باڵا دەستە مەسئول وڵات بەڕێوە دەبە گەنجێک هەڵێ دەکا هەر کەسێک غەڵت دەکا جودایە غەڵەتی هاوڵاتی زۆر جودایە لەگە غەڵەتی مەسئول بۆیە ئەمن ئەمن دەزانم پاڤێل و قوبات بە ڕاشکاوی بڵێین لە چاو مناڵەکانی بارزانی سادەترن لە چاوان ها جواب دەدەنەوە قسە دەکەن ئەو شتەکی باشە بەڵام ئەو هەڵچوونەی پاڤێل ئابڕوچوونە دەبێ ئیدانە بکرێ زمانی خۆی ئاگای لێ بی پاڤێل ئەوە نییە بێ پاڤل ببوورە کاک پاڤل ببوورە یعنی هەندێک شت هەیە مادام ئەو ناوەی لێ و پێی خۆشە وایە یعنی دەبێ ڕێز بگرێت کاک باڤل کە دەڵێ کە سەرۆک حزبی کاچی منە سەر کورسی دادەنیشی بە هەر ئەوە نییە ئەوامر دەربکەی و بە کەیف خۆت بڕیار دەربکەی چاودێری هەر هەمومانت لەسەرە دەبی ئیشی باش بکرێت لە هەر شوێنێک غەڵەت دەکەی دەبی هەمومان ڕەخنە بگرین تەقدیس کردن نییە هەموو مەسئولێک بچووکترین جووڵە لە پێڵاو لەبەرکردنی خۆی و جل و بەرگی خۆی و خێزانەکەی تا دەگاتە ژیانی ڕۆژانەی هەر هەمووی لەژێر چاودێری کامیرا و ئەوەیە ئەو ئەوانەی ئەو شتە نازان ئەلفوبێی سیاسەت نازان فەرموو کاچی من ئەوما لە ئەوروپایە دەژین ڕۆژانە هەمووتان دەبینن مەسئول ئەوە دوایین نمونە کە لە هەموو میدیا بڵاو بۆوە سەرۆک وەزیرانی فیلەندا بوو دانسی کرد لە خۆی وەکو هەموو ئینسانەک چۆن ئابڕویان برد دایانە تێست دایانە فەحسکردن بزانی ئەلکحولیستە یان نا داوای لێبوردنی لە ئەوە کرد کە گریا گریا گوتی ئەمنیش چینگۆ مرۆڤم کەچی چیان لێ کرد میدیا کەچی ئێمە ئەو پەڕی خیانەت، ئەو پەڕی تاڵانی، ئەو پەڕی تیرۆر، هەرچی شتی قێزەوەنە، کۆمەڵگای کوردیان کردە فاسد، دوو قسە بکەین هەزار پارێزەریان لێمان پەیدا دەبیت، بە دەیان وەکو ئەوە سەنتەری میترۆش هاتە سەر پاساوکردن و کە من سەدێم کە سەنتەری میترۆ کەتە ناو چ زەلکاوەک و چ بەرتیلێکی دا بە پارتی و یەکێتی. بۆیە ئەوەی پاڤێل کردی دیاردەیەکە دەبی پاڤێل ڕەخنە لە خۆ بگری ئێمە ڕەخنەمان هەیە لەو گەنجانە منیش لەگەڵتاندام و دەبێ هەوڵ بدەین ئەو گەنجە بوێرانە دەستیان بگرین بڵێن ئەو شانەتان بگۆڕن زمانتان چا باشتر بکەن بەردەوامیش بن لە ڕسواکردنیان بەڵام ئابڕوچوونە لۆ مەسئولی کورد خاوەنی ئەو ئەتەکێتە قسەکردن و زمان پیسیە دوو ئایا هاوڕێیان مانتق یعنی ئەوەیە ئۆکەیە ئێمەمانان تەلەفۆن لە بەرپرس بکەین بڵێین ببورن ببورن قسە لەگەڵ دەکەین پەیوەندی لەگەڵ دەکەین دەنگت ڕیکۆرد دەکەن بەڵێ لە ڕووی یاساییەوە فەرموو بڕۆن یاسای ئەوروپا بخوێنەوە قابلە لە یاساکەی مەسرور بارزانی پاڤل تاالبانی باشترە خراپترە بڕۆ هەموو کەسێک لە بۆی هەیە تەلەفۆن لە بۆ یەکێک بکە بە تایبەتی ئەم پێیان دەڵێم پەنگت تەزیل دەکەن ناوم ئەوەیە و زۆربەی کات گوتم ڕۆژنامەن و زۆر ماوەیەک دەڵێم چالاکوان لەسەر ئەو کەیسە کەیسی نەک کۆمەڵایەتیش کەیسی سیاسی کەیسی معاناتی خەڵک شێوازەکە من 100 هزار جار باسیشم کردی ئەوەی ئەمن دەیکەم زدایە لەگەڵ ڕۆژنامە نووسەکانی کوردستان شێوازێکی نوێ لە مۆدرن بوون، بەڵام لە چوارچێوەی خەباتی ڕۆژنامەگەریش دەوەشێتەوە کە من ئێستا دێمە سەری. هیچ خەلەلێکی تێدا نییە. هەر ڕۆژنامەنووس و ئەوەیەک ڕەخنە دەگرێ با بێت بۆ خۆی چاودێری بەرنامە و کەناڵە ئاسمانی کەناڵەکانی ئەوڕۆپی بکاتن کە من ئێستاکاندا ئەوەی باس دەکەم. کاچی من کانگۆ شتەک نازانن بۆ بۆ دەو لێ دەدەن بۆ دێن مزایدەش لەسەر ئێمەمانان دەکەن شێوازەکە کاریگەری گەورەی دروست کردیە بەرپرسەکانی تەنگە تاو کردیە و ئێمە یعنی چ دەکەی کاکم هیچ گوێ لێ نییە سێ مانگ خەڵک دێتە سەجادە خۆپیشاندان دەکا هەرچی شێوەی ناڕەزایەتی دەکردرێت سوودی نییە بیر لە داهێنان لە خەباتی مەدەنی و جەماوەری دەکەینەوە دێن لە ئەوروپا تیرۆرمان دەکەن بێگومان ئەمەش بیر لە ئەلتەرناتیڤ دەکەینەوە پەنا لە بۆ وەسائیلی دیموکراسی مەدەنی تر دەبەین. یعنی تۆ ناتوانی دەقێک نەگۆڕ ڕابۆستی برێ ئەت ئەلێرە حدودە نا لە خەباتی جەماوەری مەدەنی نییە بەملی ئەزانن لە وڵاتەکی ئەمن خوێنمەوە ژنان خەباتیان زدی پیاوەکان بۆی کرد شەوان نەدەچوون لەگەریان نەدەنووسن بە جەماعی بڕیاریان دەدا بە جەماعی بڕیاریاندا ماوەیەک بایکۆتی سەجێ بکەن خەباتە خەڵکەی خۆی ڕووت دەکاتەوە خەڵکەیە بە مەنجەڵ و ئەوە دەچیتە سەجادەکان مەنجەڵ و یا نازانم کەوگیر و شت دەبەن لەگە خۆیان هەیە سەری سفر دەکا وەختی جارێک ئۆجەلان سەریان بە زۆرەملێ سفر کرد بە دەیان هەزار کورد لە باکوور چوو سەری خۆی سفر کرد خۆ خەبات ئەوە نییە لە یەک لە بۆ 20 هەبیتن لە ئەلف لۆیای هەبی نابراکەم ڕەش سپی نییە ملیۆنان هەیە بۆیە ئەو دەنگانە لەوانەی کە خۆیان پێ بەناو ئازادی خواز و ئەوێ ڕەخنە لە دەکرێت سەرنج بدەن دەکرێت دەوڵەمەندی بکەن بەس بیانەوێت پێش بەوە بگرن گەورەترین خزمەت بەو چەتانەی هەرێم دەکەن بەو چەتانەی هەرێم دەکەن دوو بە بەدیلتان چییە چیت کە دەکەن من بەڕاستی کۆمەڵی خەڵک دەبینم هێڵنجم پێی دێ هەرچی دەجوڵێەوە ڕەخنە دەگرێ بەڵام کاکم دانیشتیە هیچ ناکا ئەدی بەدیل ئەدی ئەلتەرناتیڤ ئەدی چ شێوازش کە نە بەخۆی خەبات دەکەن نە دەستە نە ئەچی بێتە مەدانیش ساردی دەکاتەوە و ئەوە دەکاچی من ئەتو ئیشتەوە نییە کۆمنتار بەسە خەڵک بدەیت خەڵکیشە بۆی هەیە کۆمنتار لەسە تو بدە ئینسانێک ئەگە تۆزێک ئەخلاقی هەبێ مورالی هەبێ ڕەخنە ناگری ئاوڕ لە خۆشی بداتەوە بە خۆی چ دەکا تۆ دروست نەبووی هەر بەس ڕەخنە بگری تۆ فەردەکی لە کۆمەلگای وەکو هەمومان تۆش ئەرکەکرد لەسەر شانە بۆیە زۆر ئینسان هێڵنجی بە هەندێک خەڵک دێتەوە و دەڵێ ئەچم ئێستا لە فەیسبوک ئابڕووی دەبەم کە نەمە بە 200 لایک و بە بابەتەکی دنیای دەگۆڕی کورکاچی بن فشەکار دانیشە لە جێی خۆت نەک بە دووسەتی سەدان کەمپینی ملیۆنی کرایە گۆڕانکاری گەورە جاری وا دروست نەبووە و جاری وا دروست بووە بۆیە فشە مەکە هەریەکەمان لە مقدارەشی دیاریکرا و کاریگەری لە چوارچێوەیەکی زۆر بەرتەسک و بەرتەسک لەو بەرفراوان هەیە بۆیە خۆتان غرور نەبی زۆر کەس وەکو ئەوەیەک سەیری خۆی دەکەوە زانی کە ئەو شتەشی گۆت دە کەس لایک و دەستخۆشی لێ کرد ئەو من ئەو تزاهنە زۆر دەبینم هاوڕێیان سنتەری میترۆ ئەوڕۆ شتەشی زۆر ئابڕووبەرانەی برد بە دوو بە ڕوونی دیارە بەرتی لە لۆ پاڤێل تالەبانی و لۆ پارتی هەر بە ڕوونی دیارە و ئەو ئابڕوو چوونە لۆ سنتەرێک بە خۆی برێ میدیا ئاگای لە گلوبالیزم نەبێت هاوڕیان هەموو ئەو بەرنامە تحقیقیانەی لە ئەوروپا دەکرێت لە سوید هەموو ئەوانەی دەزانن Uppdrag granskning ەیە لە کەناڵی یەک Kalla Fakta لە کەناڵی چار هەیە وەکومان دەکەن تەلەفۆن دەکەن لە بۆ دائیرەیەک کۆمۆنە مەسئولێکە بزنسێکە هاوڵاتیەکی دیارە جەریمەکی کردیە خۆی پێ دەناسێنی دەڵێ ناڵێ حتا ناڵێ ڕیکۆردیش دەکەم هەموو بەرنامە تحقیقەکان وابووە هەڵە نەبم لە بەرنامەی sixty minuter ی شەمان شت هەیە هەموو بەرنامە عەرەبیەکان بڕۆن سەیرکەن بەرنامە تحقیقەکان وایە لە ئێستا یعنی من ئەوە ئەو بە نمونە دەڵێم ئەمن لە سوید هەموو ئەوانەی لە سویدن دەزان ئەو بەر ئەو دوو بەر کەناڵە بەرنامە بەناوبانگەی Uppdrag granskning و Kalla Fakta لە یەک و چار کەناڵێک هەمان شتە ڕەحمان غەریب بەڕاستی پێت بڵێم سەنتەری میترۆ ئەنگۆ لەوانە وشیارتر و ئەوەترن دێی جوێن بە ئێمە دەدەن لە بڕی ئەوەی تەشجیعمان بکەن لە بڕی ئەوەی لە سەفی ئێمە ڕابوەستن کەم سوپاسیان دەکەم بۆ منیش ینی ئیدانەیان کرد دی ئیدانەی ئێمەمانان دەکەی و چەواشە دەکەی و ئەو گەنجانە کەسیان نیان گوتی ڕۆژنامە نووسین تەحەدا دەکەم باشە تەحەدا دەکەم فەقیرانە و ئەگە وەشیان گوت بی جێی سەرنج و ڕەخنەیە نەی بڵێی کو دەکرێت سەرۆک حیزبەک بەو ئاستە نزمە ڕێبەرایەتی وڵات دەکاتن تو بێ ڕەخنە لەو گەنجانە بگری کە لوتکەی بوێری هاوڕێیان هەمووتان دەبینن لەو سۆسیال میدیایە تیکتۆک و نازانم چ لە سوید انتخاباتە کوڕێکی ڕەش هەیە من لەو ڕۆژانە کوڕێکی گەنجی ڕەش هەیە لە سوید یەقەی سەرۆک کریستین دیموکرات و مۆدێرات و سۆسیال دیموکرات و هەموو ئەوانە دەگریتە سەجادەی پێی دەڵێ ڕێی چییە لەسەر ئەوەی هەراوە گەنجە گەنج هیچ کەناڵی نییە و بەرنامەکە لە خۆی پێشگا گەنجەکان لەسەر جادەی توش سیاسەکان دەبن قسەیان لەگەڵ دەکەن من نازانم ئەو هەموو پاساو و تەقەیود و ڕۆتین و شتە قێزەوانانە چییە دەبیننەوە خەڵک. دەنگی ناگاتە بەرپرس. بەرپرس لە کوردستان هیچ ئەوەیەکی نییە. شەفافیەتەک نییە. بەش قسە دەکەم ئەڵێم بەڵگە. کاکە بەڵگە لە چێ بینم؟ چێ بەڵگەی هەیە دزی دەکرێتن؟ بەڵام بەڵگە بەوە دەبینین هەشت ساڵە بودجە نەچووتە حکومەت. بەڵگە بەوە دەبینم مەسرور و پاڤێل و قوباد و نێچیر و عەمر و زەید بە ملیارە بە خانی گەورە 50 سەیارە هەموو مەسولەکان. دەبینی کاکە معاشی 2 ملیۆنە کەچی 20 سیارەی لە پێش ئەوەیە خانی هەیە های لایف دەژی تۆ بەڵگە لە چێ بینی بەڵگە لەو ئەوروپایی سەتا سەد نییە کە شەفافیەت هەیە کە بودجە و دەخلی هەر هەمومان لە نێت هەیە تۆ دێی دەتەوێ ئەڵێ بەڵگە کورە کاکە ئەو لە وڵاتی دیکتاتۆری چۆنە من لەگەر یەک قسە دەکەم دەرێ بەڵگە چییە؟ ئێ باشە من قوڕی چێ بەسەر خۆ بکەم ڤیدیۆت لۆ بینم کو سەردەشتیان تیرۆر کرد کو کاوە تیرۆر کرا چ بەڵگە هەیە سەردەشت کاوە و سۆران و ویداد و ڕەوف کامل و ئەوانە تیرۆر کرا چ بەڵگە هەیە بەڵام هەمومان دەزانین هەموو ئەو تیرۆرانە ئەوەیە هەمومان دەزانین دزیەکان مەسئولێک لە کۆڵانەکەتە تا دوێنێ نەبوو بۆ پارتی و یەکێتی یان نەبوو بۆ بەرپرسەک نانی منەڵ ناین دەبووە ئێستاکە شاپ لە پارە دەدا ئەگەر ئەوە دزی نەبی چیە بەس لە کوێ بەڵگە بینی من دەزانم تەشیر ناخۆشە لەوێ خۆمان قوربانی تەشیرین بەڵام بێ ڕەوشتیشە تۆ لە کوردستان بتەوێ بە پێوەری ئەوروپا ئەوە بکەی هەزاران بەڵگەش بڵاو بووە درایتە دادگا دادگاکان خۆیان ناشەفافن دادگاکان خۆیان کۆیلەن سەنتەری ڕۆژنامە نووسەکان خۆیان بەشێکن لەو ئەوە پاشکۆیەی دەسەڵات من تێناگەم لە بڕی ئەوەی ئابڕووی پاڤێل ببردرێ کە من دەستخۆشی لێ دەکەم کەسێکی سادەیە کە دەستخۆشی لێ دەکەم بەخۆ بە قوبادی برای جوابی گەنجێک دەدەنەوە بەڕاستی ئەوەیە لە چاو مەسرور و نێچیری کە وەکو فیرعەونێک ئەوەنە بەڵام لەگەڵ ئەوەش نابی ئەو زمانیان هەبی نابی ئەو زمانیان هەبی ئەوان سەرۆک حزبن هاوڕێیان من وەکو هەموو ئەوانە شەوێک بە منیان گوت پاڤێل باڤل ببوورە باڤل دوای یازدەی ئەوڕوپا لۆی بکە باشە لۆم کرد گلەی لێ کردم ئەوە جێ لێیە دەنکەش هەیە لۆ هەندە برادەریش وتم ڕاست دەکەی ڕاست دەکەی داوای لێ بردن لێ دەکەم چکۆ جوان نییە بەس بە منیان گوت ئەو کاتە چۆلە ئەتوانی قسەی لێگە بکەی یازدەی کوردستانیش بوو کە کە هەندە درەنگ نییە لە کوردستان ینی بە جدیەکی ئەوروپا نییە لە ئەوروپا دوای نۆ نۆ نیو ئەو پەڕی دا شتێکی جوان نییە وەجاری تر قسەم لەگەڵ پاڤل باڤل کردیە زۆر بە ئاسایی بوو وتی لەگە سکرتێرەکەم قسە بکە بڵاویشمان کردەوە وتم نایکەم لەگە توتمان بۆیە بۆیە تکایە مەیکەنە ئەوە ڕەخنە لە باڤل بگرن ڕەخنە لە هەر بەرپرسێک بگرن گەنجێک هەڵە دەکە جودایە لە چاو ئەو مەسئولە سیاسیانە و ئەوە ئابڕووچوونەکە لە بۆ سەنتەری میترۆ کە لە بڕی ئەوەی ئیدانەی ئەو زمان ئاست نزمەی باڤل بکە دەچی ڕەخنە لەو گەنجانە دەگری هاوڕێیان ئەو خەباتە کاریگەری زۆر گەورەی هەبووە و دەرکەوت من بە هیوام گەنجەکان دوورکەونەوە لەو زمانە وشە زبرانە بەڵام بەردەوام بن و مەسئولەکان ئیجبارە جواب دەنەوە لەبەر ئەوی نوێنەری ئەوە بەرپرسی باڵان وڵات بەڕێوە دەبنەوە نازانین کو بیانگەیە شێوەیەکە لە فشار لە تووڕەیی لە گەیاندنی پەیامەکان لە ناڕەزاتیەکان ئەوانەیەشم گوت گوتم وەکو باسم کرد ئاگایان لە دنیای گلوبالیزم نییە بەرتیلە بە پارتی و یەکێتی دەدەن سەرکەوتن هەر بۆ ئێمەیە بەردەوام دەبین لەو خەباتە.